Okay, tamam baş poli dezanisti. Oh, here I am, sabır sabır. La hamu ana kantan. Lagar lira had bin baş bu bin hamzari mhanda qsi dubara da kino poli dow yazda zor gringa. Amin talabam ditya. Tuba amwari na girtya. La poli duazda balam bahoy nimrakani la dow yazda war jira. Kawata zor gringa aga man la nimrakan man bi. Lena garin beta khware. كم داخل لتاو بولي دوازدا كم داخل بولي دا لتاو يازدا اي كواتا بادر زيلي بينين فرصتك ها تمشاك برادر كان لواني زور بين الطلبة ناخينيتن لو تنك بهند ور ناقري لبيري نية نازاني كوات دا در زيا هيتس فرقيني يعني بولي دوازدا لسا هشتايا دطاني لسا سطح حساب كي دطاني لسا هشتا حساب كي اتو لوانه لدوازه اسیل گرام بی بسیار گرام بی تن لوانه نخوش بی شتک بی هنی پولی دو یازده بکل کده اما ما مستاینا لناو طلبانی تن وجب من دیتیا دزانین کو سودیان لپولی دو یازده دیتیا لویکا لی مگر یک درجه شد بروا یعنی باشه چی دسکو که داخله بی 20 درجه امتحان دیده که اگر 18 تینا 19 تینا 20 تینا تواو لویکا بوری با قد نکی درجه به هدر دی لپولی دوازده زور زور با کل کده تو دین سر بابت چینوی اویش وردیه وردی یعنی دقت ها لنا درین ورد بلا وشتی یعنی با دقت با تركيز هبی باش بون من اما کتابه چی دادین دست طلبان یا خود بابرین مثلا او لا پرئیسا او سلایدی لپیشتا و ادادین او کتابه که دین طلبه چی دارین هانی بعلي على رسم كتابك يمكن باش ترى بعد تكتر بي تدينا كومرك طلبي درين هاني او قياسات انا مان لوب بيون مثلا بزانين لو مان بيو بزانين دريج يكي تسند او دريج مان لي دي درين بان يكي تسند دريج يكي تسند كاتا دمان يو بزانين تسند طلب كان مصدر ايضا بن قياسا كان خوي وعدادنين دريج يكي لراستي دا اما بدقت بيوايت مان تمشى مان كرديا بمصر چی ریک و پیک و تنزار قیاس ما کرده ده زانین 20 سانتی متره و تا اوه نرخ راست قینکه طلب کان دینه و او جمارانه لومه دینن یک اک داره 20.4 سانتی متر بو یک اک داله 20.2 سانتی متر بو یک اک داله 19.8 سانتی متر بو یک اچی کش داره 20.3 سانتی متر بو طبعا لو انا شيء كان بري 20 سم هو اللي انا نمونه هنا معناه لو انا دو طلبه برين 20 سم هو بلام او دكا اون جماري شانو منين نعمت استمن اعتماد كما سيرش هان هر هم شي مستري بيبا بلام طلبه كان كاتسوين لو دما قصه ان كرديا ونكته ان جي رايتو يك باسي فيسبوك كرديا ويك باسي نظام تي كرديا ويك جوت كرت خو ما ايش هذا كاينو اما بتعز بتعز بسندريج كتابه تشي بيو مسترك زواندانه نه يا خود تمش بيس لو انا بخوي بيس خين دي تول بيش ساي جوت او 20.2 كواتا هلا يا كرديا الاخوين نو كان هلا يا كرديا بلا هلا كان يعني اون دا جورانيه لوتس كتمش نرخه كان هموي نزيك لراستقينه بزانه او با بوينتات فرقي هي اوشيان با بوينت هات فرقي هي همو نرخه كان بزانه اوش او بوينت دو فرقي هي يعني هميان نرخه كان زور نزيكن لچه ل نرخي راستقينه اگر او هابو درين اوانا اشكان باوردي كرديا لو درين اشكان باوردي كرديا يعني ضربه قلس اشكانه تسكن لوانا الشاب عبر خاطريان بگرين لوانا يو نكتو اشتانه جرابي تو لوانا مسترك تاونه بي لوانا نازاني بي مسترك دانين بلام مادم نرخ كان لجنيز كن يعني وانا إيش كخوان بوردي كرديا بلام هم يا غلطة شو جتس كان كرديا كد أما نازعين السبب كاتيا بو إيش شيء دارين ورد كام إيش أوي كا نرخ بيورا وكان أو أنا تسبون نرخي بيورا وبون نزيق بون لنرخي راستا قينا أو دارين ورد كواتا رادين نزيقي نرخ بيورا وكان ها لچه لنرخ راستا قينا كي هیچی او برای که دمانه بی پیونیر برای که چه بود دریجی بود بزانه یعنی پیناسا یک سر غر نده پیناسا که پیناسا بخینی نو لبر که نه ایشکه من کرد زانی من ایشکه چیا فکرک ما ورگی لسه وردی او زتم شای پیناسا کم کرده که واتا که درین وردی قینات پیناسا لبر که را دین نزی چی نرخی پیورا لن خراستقینه که او برای که دمانه پید بلا
گوتیان وردی بە فکرت بێ برێ ئەوانە لەمەی چ خۆت ئەو ژمارانەی کە دەیهینەوە ئەو ژمارانەی کە دەیهینەوە هەمویان هەمویان نزیکن لە چێ لەو نرخە ڕاستەقینەکەی باش ئەوە چ بوو وردی بوو شتەکی دیکەمان هەیە پێی دەڵێن ڕێکی یان تەواوی فەرقی نیە یعنی ئەوە پێی دەڵێن ڕێک یاخود پێی دەڵێن تەواو ڕێک و تەواوی چی ئەو جارە تەمەشاکە پلەی گونجاندنی پێوانەکردنی جیاوازی بڕێکی دیاری کراوە نزیکی ژمارەکانە لە چێ لە یەک دیەوە ئەوە هەڵەم تێلێ تێناگەم بەڕاستی دەگەرمەوە سەر ڕێگایەکی خۆم شەرح دەکەم زام چییە باش ئەو جارە تەلەبەکان دێن قیاسمان لۆ دێنن قیاسمان لە بۆ دێنن تەمەشا دەکەین تەمەشا دەکەین بزانین ئەو جارە نرخەکان کونە ئێستاکە ئەمە دەزانم دیسان درێژی کتابەکەی چەندە درێژی کتابەکەی 20 سانتی مەترە باش تەمەشا ئەو جارە ئەوان چ ژمارە چای نایتەوە سلایدەکەیت کە چونکە هەر کۆپی پێست بوو لە بۆ ڕێکی هات بوو لە بۆ وردی هات بوو پێناسەکەی تێدا و پێناسکە تەواو بوو بەڵام تەمەشای ژمارەکان کە ئەوە 21.1 ئێوە دوورە لە 20 یەک سانتی مەتر زۆرە ئەگە بە پۆینت هات بی ئەو جدەری فەرقەکە کەمە باشە ئەوە 21.3 بزانە ئەم گوتم 20ە ئەم گوتم 20 ئەنێگە پۆینت هاتی لەگە دانین گوتمان 20.0 گوت ئەوە من ئەوم دێ بەڵام ئیوان زۆر دوورە لێرە یعنی 1.3 فەرقی هەیە ئەوە 21.2 ئەوەش زۆر فەرقی هەیە کەواتە ئەو جارە نرخەکان لە نرخی ڕاستەقینە نێزیکن نەخێر لە نرخی ڕاستەقینە دوورن کەواتە ئەوە وردی تێدا نییە یەکەم شت وردی چ بوو دەبا لە نرخی ڕاستەقینە لە بیستەکەی نێزیک بی بەڵام ئەوە لە بیستەکەی دوورە بەڵام ئەگەم لا حەزە بکەی مواسەفاتە چی تێدایە دیسان مواسەفاتەکە چیە نرخەکان نرخەکان لە یەک نێزیکن نرخەکان لە یەک نێزیکن بزانە ئەو پۆینت دوو فەرقە لەگەرەوەی پۆینت یەکی فەرقە کەواتە نرخەکان لە یەک نێزیکن ئەو جارە ئەگەر نرخەکان لە یەک نێزیک بوون پێی دەرەین ڕێکە کەواتە ڕێکی چیە بزانە ئەو جارە دەرەین چی تێدایە ڕێک و تەواویان تێدایە لۆ چونکە نرخەکان لە یەک نێزیکن کەواتە ئێستا کەگە بە دوو کەلمە لە کۆرەخۆمی کەمە وردی لە چێ نێزیکە لە ڕاستەقینەکەی ئەدی ڕێکی ڕێکی لە بینی یەکتر نێزیکن جاری وایە هەردوو مواسەفای تێدا ئەو نمونەی یەکەم هینامانەوە هەردوو مواسەفاتی تێدا بوو هەم لە یەکتر نێزیک بوون ژمارەکان مەسەنێکیان 19.8 بوو مەسەنێکەکەیان 20.2 بوو ئەویتکەیان 20.4 بوو 20.3 بوو کەواتە هەم لە نرخی ڕاستەقینە نێزیک بوون و هەروەها لە چێ لە یەکتریش نێزیک بوون هەردووک بوو کەواتە لێرە ڕێکی دزانی لەگە تەواوی ڕێک و تەواوی چییە دەبین نرخەکان لە یەکتر نێزیک بن ئەگەر هاتوو لە یەکتر نێزیک بوون و لە ڕاستەقینەش نێزیک بوون یعنی هەردوو مواسەفاتی هەیە باشە ئەوانە لۆ غەڵەتیان کردیە ئەو دووە جبەی نارمان قیاسی کتابیان کرد یان هەڵەی مرۆییە مەسەلەن جاری وایە هەیە بە خۆت نانووسی ژمارەکەی بۆ نمونە دەری ئەوی تەنیشت بنووسە 20.3 ئەو دەنووسی 21.3 کاتەوە غەڵەت کرد یان بەخۆت نەقرەکەی لە نەقری غەڵەت دەکەی یان وا لە پێش چاوت فوتەکە 20.3 ئەتوو لەو گۆڕی دەنووسی 21.3 یان دەنووسی 23 یعنی ئەوە هەڵەی مرۆیی ئەوە بەڵام جاری وایە فوتەکە تەواو نییە یان بۆ منەت بە تەرازو شتە چی دەپێوی تەرازوەکە تەواو نییە ئەوە پێی دەرێن هەڵەی ئامێر کاتە چەند جۆرە هەڵەمانە داتا یعنی ئەو ژمارانە شەی داتا یعنی ئەو ژمارانەی کە دەیان هینینەوە ئەوانەی ئەوەتە بڕەکان کەواتە دوو جۆرە هەڵەمانە یان مرۆیە یان ئامێریە
شتێکمانێ پێدرێن جیاوازی گۆشەی تێڕوانین. ئەوە جاری واهەیە مەسەن تو قیاسە چ ورد دەکەی لە مارێ دواتم شاتکە قیاسەکەت غەڵەتە. سەبەکەی زۆر بجار لە بۆ فوتەگررتەکەی دەگەڕێتەوە یان لە بۆ ئەو جیاوازی گۆشەی تێڕوانینە کە ئەویش هەر پەیوەندی بە فوتەکەی وێ. جیاوازی خوێندنەوەکانە بۆ پێوانەکردنێکی دیاریکراو کە لە چەند گۆشەیەکی جیاواز. تەمەشا ئێستا ئەوە لەو وێنەی ئەگە تەمەشاکەی ئەوە ڕاست و ڕاست تەمەشاما کرد، ینی بەرامبەری ئەو شوێنەی ما کە دەمەوێ بزانم چەندە. ینی لێرە بەرامبەری ڕاوەستاینە، بەڵام ئەوە بڕێک بەلاری تەمەشاما کردیە، ینی لە گۆشە چتکە تەمەشامان کردیە. ئێستا تەمەشای ئەگە تەمەشای ئێرە بکەیت بۆ نمونە ژمارەکان لە کنەمە دیار نییە، تەمەشا لێرە لەسەر ئەو ژمارەی دەردێ، بەڵام ئەگە لێرە تەمەشاکەم ناستەکن ئەو ژمارە بزانە دێتە بینیان. کەواتە بە گۆشەکەی فەڕ ئەگە لە لایە تەمەشا بکەم زانە کەمتر کاتە لە لایە تەمەشاکەی زیاتر دەردێ. ئەگەر لەو لایە ڕاتەمەشا ئەو لەو لایە لەوانەیە لەو لایە تەمەشاکەی کەمتر یان زیاتر، ینی لە لایەکی تەمەشا بکەی ژمارەك دەردێ لەوانەیە 20.2 دەربێ، لە لایەش کە تەمەشاکەی لەوانەیە 18.8 دەربێ، بەڵام کوتەواوە ئەگەر ئەتوو بچی نێوچەوانت بەرامبەر خوێندنەوەکە و شوێنەکەی بیتن. ئێستا من دەمەوێ مەسم بۆ نمونە ئەو شوێنەی بپیوم کاتە دەبی ئە چاوم لەسەر ئێرەبی نەک بێم لێرە ڕاتەمەشاکەم ئەوها تەمەشاکەم لێرە دەبی بێم لێرە تەمەشاکەم بەرامبەری ڕابوەستم کاتە ئەو لێ هەدێن جیاوازی گۆشەی تێڕوانین. ئایا کو سەیری خوێندنەوەکەت کردیە؟ ئەوەش هەر لە هەڵەکانە. دینە سەر ڕەنووسە واتاییەکان ڕەنووسی واتای ئەم ژمارەکان دەگرتەوە. ئێستا کە ڕێسایەکی دەبینین لە ڕێسایەکەی دەبینین کەوا ڕەنووسی بەس مشکلێکمان لەگەر سفری هەیە، ئەو مشکش لەگەر سفری حلەکەین کەوا تا ئەم ڕەنووسە زانراوەکان ئەوانێک کە بێ هەڵەنە دەگرێتەوە سەرباری دو ڕەنووس کە خەمڕێنراوە بە نزیچ. ئەوە مەسەم دەردێتن 1.2499 تۆ دونۆی نێزیک دەکەیەوە، ئەوە مەبەسمان نزیک کردنەوەیە. ئابزانین لەگە سفری چ مشکلێکمان هەیە. سەزان یان ژمارەکان ڕەنووسی واتاین، بەڵام سفر هەموو جارێ واتای نابی کەواتە ئەگە سفر لە نێوان ڕەنووسەکان بوو دەبتە واتای، واتە بارەکانی نەگرت بوو تەواو واتایە. ئێستا ئەو سفرە چییە؟ ئەو سفرە واتاییە. ئەوەش واتای ڕاستە لە پاش فاریزەیات ئاگادار بە ئەوە فاریزەیە، ئەو نقطە پوینتە با بڵین فاریزە نیە. ئەگە فاریزەکە چکە جاری وایە مەسەن تەلەبە دەنووس یان لە حاسبەی دەنووسرێ 1000 ئە لێرە فاریزە چی دەکە؟ بەڵام ئەگە بنووسنی 1.2 ئەوها دەنووسن، واتە ئەمە بەوەی دەهدەرینەوە فاریزە، بەڵام ئەوە بەسمان پوینتە. کەواتە ئێستاەوە 3.0025 کەواتە ئەوەش واتاییە. ئەمە خوێندنەوەکان هەندێک گرنگی پێ نادەین، بەڵام ئەوە دەبی ئەوها بخیندرێتەوە برێ 3.0025 چکە سفرە لێرە ژمارەکی واتایە. کاتێ ساکە پێت برن ئەوە چەند ڕەنووسی هەیە دەرەی پێنجی هەیە، چەند ڕەنووسی واتای هەیە؟ پێنج. ئەوە 1 2 3 4 5 ئەوە چەند هەیە؟ سێ هەیە. 1 2 3 کاتێ ئێستا زانیت لە بەینام بوو واتایە. بەڵام ئەگەر سفرە دیارەکان لای چەپی ڕەنووسەکان بوو، لای چەپی ڕەنووسەکان بوو، ئێستا لێرە، ئێستا ئەوە سفر نییە، ئەوە 0.892. بەڵام ئەو مشکلەمانە لە خوێندنەوەی بەس بزانە ئەوە دەرێن چەند ڕەنووسی واتای تێدا؟ سێ تێدا. 1 2 3 کاتە ئەوەیان واتای نەبوو، سفر لە لای چەپ بوو، نەکەت بۆ بینی ژماران کەواتە چییە؟ واتایە. بزانێ ئێستا ئەوە چەند ڕەنووسی واتای تێدا؟ یەک تێدایە. بەس ئەوە هەوە لۆ چونکەوەکەیتە لای چەپ، لای چەپ مەبەستمان ژمارەکەی، ینی ئەنی ئێستاەوەکەیتە لای چەپی ئەو ژمارەی، مادەم کەتە لای چەپی ژمارەکەی دەرین ئەوە چەند ڕەنووسی واتای تێدایە؟ یەکی تێدایە. دووبارەکەەوە ڤیدیۆیەکەی باشە. ئەو سفرانەی دەکەونە کۆتایی ژمارە وەلای ڕاستی کەرتی دەی ئەوانی ژواتاینە، یانی کە دەرین 57.00.00.
يعني دو صفرواتاين إستا كواتا دري أو تسيا تسوار رانوسي واتاي تيدا بنزاو حافت بوينت صفر صفر أو دو صفرة واتاية هاند لاي كرتي دي باش أو دي سانا لاي كرتي دي كواتا أوش تسيا أوش واتاية أقول تانو تسند رانوس دري أو سي او سه شش لگروی هفت کات هفت رانوسی و تایی تی ده استاوش ماری تند با خوی دو کیلوگرم دو پوینت شش صفر اندانه بلام لبر او که تلای راستی کرتا کی پوینت کی او با کیلو با رانوسی و تایی دادن ریت نه برکش تکام وردن بلام دبی ویدیوی که دوباره که ولی زیادی وی امن دوباره کامو صفر کانی لای راستی جمارو لای تپی ويرغولا ويرغولا هربا ما نايم فاري زيديتنا ما ليرا بكار نايني لنو سيني واتاي دابن اقا بكردار بيورابن يانج ماري خملين راوي يكم بن اجينا نا واتاي دابن لم كتابة بنا واتاي داندران يعني او سلواني بري او معناي تسي لير دري اقر بيوراب نازلت بلان بخو لكتابي لو كتابي بتس داداني بنا واتاي داداني كاتا مجلس او كتابي دارون نا واتاي استا او تسندا هزار او تند هزار اي كات او بس دا دندريت با نا واتاي دا دندريت واتا استا او تمشاك دري بوي هي ليك رانوسي واتاي او يكا تا تسوا رانوس بلام لو كتابي قوتمان كو دا دندري ها دري لو كتابي با نا واتاي دا دندريت صفر كات او صفر دا كيوت اللاي راستی جمعه که لایت سپی ویرگوله ما بستی اگر تو فاریزه که دان درام که تو او دکه هزار او هزارات چند رانوس داری یکا هزار با چند رانوس دادن درید با یک رانوس دادن درید دا یک رانوس صد یک رانوس مثلا او بیست متره ها اما دارین نوانی دو یعنی اولی را هم بخوی داری لویه دو رانوسی بلا هم لکتابه که ما بچین دادنی با یک رانوسی واتای اتو قاعده دبی او قاعده انا رسانه دبی او رسانه اتو لبر بیت